انا ارسلناک بالحق بشیرا ونذیرا وان من امة الا خلا فیها نذیر. یەکێتی زانایانی ئاینی ئیسلامی کوردستان بەبێ ئامادەبوونی بەرپرسانی حکومی پارێزگای سلێمانی یادی 49 ساڵی دامەزراندنیان کردەوە. ئەندامانی یەکێتی زانایان ستایشی هەوڵ و ماندووبوونەکانی ڕابردووی ڕێکخراوەکەیان دەکەن و هیواخوازیشن لە ئایندەدا زیاتر بەرگری لە چینی زانایانی ئایینی بکەن. دروود لەسەر ئال و بەیت و شوێنکەوتوانی تا ڕۆژی دوایی. ئەڵبەتە ئێمە یانی بۆمان دەرکەوتووە یانی مامۆستایانی ئایینی بەڕاستی لە پشتی یەکین. یانی ئەگەر لە شوێنێک مامۆستایەک تەعدایەکی لێ بکرێ یا مەسەلەن بە چاوێکی زۆر تماشای بکرێ، مامۆستاکانی تر لەسەری دێنە جواب و لەسەری وڵامگۆ بن، لەبەر ئەوەی کەوا مامۆستایانی ئایینی کە لەگەڵ میللەتان هەر لە بوونیانەوە تا بەرەو گۆڕیان. کە دروست دەبێ بۆ پارێزگاری بۆ دوو شتە، یەکەم بۆ پارێزگاریکردنە لە مافی ئەو چین و توێژە، دووهەم بۆ دروستکردنی فشارە لەسەر حکومەت و دەسەڵات بۆی مافی ئەو چین و توێژە پێشێل نەکرێ و مافەکانی خۆیان وەربگرن. پێمان وایە لە ڕابردوودا بەپێی ئەو هەلومەرجە ئاڵۆز و نالەبارەی کە لە هەرێمی کوردستانا بووە، هیچ ڕێکخراوێک لەوە ئەچێ دڵخوازی چین و توێژەکەی خۆی نەبووبێ، لەبەر ئەو بارودۆخە تایبەتی کە لە هەرێمی کوردستانە هەبوو. ئێمەش وەکو یەکێتی زانایان بەپێی توانای خۆی هەوڵی داوە کە مافەکان دەستەبەر بکا بۆ زانایانی ئایینی ئیسلامی کوردستان. هەر ڕێکخراوێک کە دروست ئەبێ بۆ پشتیوانی لە ئەندامەکانی خۆی دروست ئەبێ، بۆیە یەکێتی زانایانیش بە شێوازێک لە شێوازەکان پشتیوانی کردووە لە ئەندامەکانی خۆی، بۆیە ئێمە ئومێدی زیاترمان پێیانە کە پشتیوانی بکەن لە حەق و مافی زانایانی ئایینی، بەڕاستی بۆ ئەوەی ئەو حەق و مافانەی کە هەیانە زانایانی ئایینی زیاتر و زیاتر بەدەستی بێنن. بەرپرسی پەیوەندییەکانی لقی سلێمانی یەکێتی زانایانی ئایینی کوردستان ڕەخنەی توند لە ئامادەنەبوونی بەرپرسانی پارێزگاکە دەگرێت کە سەرەڕای ئەوەی ئاگادار کراونەتەوە بەڵام ئامادەی ئاهەنگەکە نەبوون. وەڵا بەداخەوە ئەوە عەیبەیەکی گەورەیە بەڕاستی، ئێمە گلەیەکی گەورەی لەسەر شانیان هەموو جارێ پێیان دەڵێین، یانی دەبینین زۆر جار خۆمان ئێمە بێنازیش دەبینین کەوا دەبینین یانی نامەیان بۆ دەنێرین، من بە شەخسی خۆم نامەم بۆ زۆرێک لە بەرپرسەکان ئێستا گوێیان لە دەنگمە لەوانەیە بۆم بردوون بە شەخسی بۆ بە تەلەفۆنیش دوم دووپات کردوونەتەوە، هێندێکیان پێم وتون کاکە کە پێمان خۆشە لە ئێمە ئێوەش حزوورتان بێ و لە خزمەتتان بین لەم مەراسیمە کە مەراسیمی ساڵڕۆژی دامەزرانی زانایان و سازکردنی ڕێزلێنانە بۆ هێندێ لەو مامۆستا بەڕێزانەی کە ماندوو بوون لە ڕیزەکانی زانایانە، بەڵام بەداخەوە وەک دەبینین حزوریان نییە، نە کەم و نە زۆر، وازانم تەنها نوێنەری محافز لێرەیە جەنابیان هاتووە و هێندێکیان هەیانە پۆزشی هێنایەوە کەوا کۆبوونەوەی هەیە و پێشتر مەوعیدی داناوە، بەڵام هێندێکیان وەعدیشیان داوە و لێش حزوریان نییە، بەداخەوە ئەوە گلەییە هەر لێرەوە پێیان دەگەیەنم خۆیان تێدەگەن. یەکێتی زانایانی ئاینی ئیسلامی کوردستان ڕێکخراوێکی پیشەیی تایبەت بە کاروباری زانایانی ئاینی کوردستانە و لە هەرسێ بواری ئاینی و نەتەوەیی و پیشەیی کار دەکات و بارەگای سەرەکی لە هەولێرە. بۆ یەکەمجار لە 21 ئەیلولی ساڵی 1970 لە گەڵاڵەی ناوچەی باڵەکایەتی سەر بە پارێزگای هەولێر دامەزراوە و تا ئێستا شەش کۆنگرەی ئەنجامداوە و 17 لقی لە سەرتاسەری هەرێمی کوردستان هەیە. زانایانی ئیسلامی هەمیشە پێشڕەو و سەرداری شۆڕشەکانی هەرێمی کوردستان بوون و ڕۆڵی کاریگەریان لە جیهاد و خەبات و تێکۆشانی گەلی کورد دژ بە ڕژێمە یەک لە دوای یەکەکانی عێراق بینیوە و لەو پێناوەشدا چەندین شەهید و قوربانیان داوە. ڕاستی حەمە ئەمین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.